خۆشحاڵم کەوا لەم بەرنمەیە بتوانین تیشک بخێنە سەرەوەی کەوا هونەری شێوەکاری کاریگەری هونەری شێوەکاری لەسەر کەلتور لەسەر کۆمەڵگا لەسەر تەواوی کایەکانی ژیان ئێمە بتوانین لەسەر ئەم بابەتە قسە بکەین بەڕاستی بۆ خۆی ئەمە بابەتێکی فرە ڕەهەندە من پێم وایە لەبەرەوەی هونەری شێوەکاری هونەرێکە ئیتر لق و پۆپی گەلێک زۆرە بۆیە ئەکرێ ئێمە لەسەر کۆی ئەم تەوەرە لەوە دەست پێ بکەم کە بڵێم هونەری شێوەکاری خاوەنی مێژوویەکی زۆر با بڵین دوور و درێژە یەکێک با بڵین لە سەتایی ترین زمانەکان کە ئینسان پێی پێ بردووە هونەری شێوەکاری بووە وێنە کێشان بووە لە لەو سەردەمانەوە تاکو بە ئێستا بەڕاستی هونەری شێوەکاری لەگەڵ مرۆڤە هەمیشە بەیەکەوە مرۆڤ وابەستەی بۆ دەستبەرداری ئەم هونەرە نەبوو یەکێ لە هونەرە جوانەکانە بەڕاستی هەروەکو وتراوە پێم وابێ ئەم هونەرە بۆ خۆی کەم و زۆر ئەویش با بڵێن مرۆڤ لەگەڵ مرۆڤەکە بۆ مرۆڤ سوودی زۆری لی بینیوە بەپی قۆناغەکانی ژیان نامەوێت زۆر بۆ مێژوو با بڵێم بگەڕێمە دواوە ئەگەر قسە لەسەر ئەوە بکەین لە ئێستایا ئەم هونەرە کاریگەری لەسەر با بڵێین کەلتورمان لەسەر با بڵێین مامۆستا ی ژیانی لەسەر ئەوە ئێمە. بەس من پێم خۆشە جارێ لەسەر شوێنێک ڕا بوەستین ئێمە کە باسی هونەری شێوەکاری ئەکەین یەکسەر وێنە کێشانمان یەتە بەر چاو لە کاتێک کە مازانین لقی زۆری هەیە بەڵام پێش ئەوەی باسی ئەوە بکەین هەست ناکەی هونەری شێوەکاری مامەڵەکردنە لەگەڵ ڕووبەر هەم وەکو سروشت، هەم وەکو هونەر، هەم وەکو ڕووبەری نمایشکردن، هەم ڕووبەری وەرگر. تۆ چۆن لەم بابەتە تێیەگەیت؟ یانی من نەمویست بەڕاستی هونەری با بڵێین شێوەکاری وابەستەی ڕەسم و ڕەنگ و ئەوانە بکەم لەبەری بۆ خۆی ئەویش کۆمەڵێک لق و پۆپی هەیە کە ئێمە تەنیا ناتوانین هەر لە هونەری وێنەکێشانە با بڵێین بیبینەوە. گرافیک ئەمانە هەمووی گرنگن زمان حاڵن دواجار ئەمانە هەمووی بەشێکن لە هونەری شێوەکاری لە ئەنی پەیکەر بۆ خۆی بە هەمان شێوە تۆ ئەتوانی با بڵێین دواجار ئاوێ تا بێت لەگەڵ ڕسمە هەمویان وابەستەی یەکن ینی تێکڵاوین لە یەک من زۆر جار کە با بڵێن تۆ ئەتەوێ ئیشێکی شێوەکاری بکەی لە هەمان کاتە تۆ ئەبێ با بڵێن باکگراوندێکی سەقافیت هەبێت لەوەی کەوا چۆن پەیکەرێک داڕێژی چۆن سیرامیکێک بە هەمان شێوە بۆ ئەمانە هەمویان بەیەکەوە گرێدراوی یەکن دواجار تۆ ڕەنگە من لە نقطەیەکە بێم باسی بابەتێکت بۆ بکەم لەسەر سروشت شتێک بۆ تۆ بگێڕمەوە بدوێم ئەوژەوەیە من بەوێنە باڵێن ئەو بابەتە ئاشناکەم بە بینەر بەوەی کە بە وەرگر یانی جیاوازەکە من تەنیا لێرای بن ئەژینا هەمووی هەموو هونەرەکان هەمووی یەک زمانی هەیە ئەو من کە باسی ئەوم کرد ڕێک مەبەستم ئەوە بوو کە باسی ڕووبەر ئەکەین بڵێیت و نەڵێی کەرەستەی هەموو هونەرەکان بێ جیاوازی هەموو هونەرە جوانەکان کەرەستەیەکی سروشتیان هەیە خامێکیان هەیە لە سروشت وەرێگرن دواتر لە هونەرا ڕەنگەیاتەوە ئەم هونەر کە ڕەنگیایە دوو بوعد وەرەگرێ دوو مەودای هەیە یەکێکیان هونەرمەندەکەیە کە چۆن لەو شتە تێگات، مەوداکی ترە نێو وەرگرەکانت کێن و ناسنامەیان چییە؟ ئێمە ئێستا لە کوردستانا بە گشتی کە باسی هونەری شێوەکاری ئەکەین کێشەی خوێندنەوەی ئەو ڕووبەرانەمان هەیە. بۆیە هەستەکەم یانی گرفتێک دروست بووە لێرەیا بۆ ناسنامەکەشمان. کە ئەڵێین ناسنامە مەبەستمان ئەو هەوێی کارتی نیشتیمانییە نییە کە هەموو کەسێک هەیەتی. مەبەستمان ناسنامەی هونەرییە. ئەم ناسنامە هونەرییە بە چی دروست ئەبێ ئەگەر هاتوو توانای خوێندنەوەی ڕووبەر و پانتاییە جیاوازەکانمان نەبێ نەزانین و مەسەلەن ئێمە نوکتەیەک هەبوو بە مناڵی ئەیان کرد لە لە قوتابخانە ئەیان وت ئەگەر یەکێک تۆزێ ڕەسمی بزانێ ئەی تۆ ڕەسامی بەڵێ دەوەر ڕەسمێکی من دروست کە وەکو وابێ بۆ ئیمتیحانی کەسەکە بکە یان تاقیکەیتەوە ئەبێ تۆ ڕەسمی من بزانی دروست کەی لە کاتێکا هونەری شێوەکارییە گەر بچینە لای پەیکەرسازێک یان پەیکەرتاشێک بە دوو ئاراستەیە ئەم هەیە سازێکە واتە خۆی دروستیەکا هەیە پەیکەر ئەتاشێ واتە لە دار لە درەختێک، لە لە بەردێک، لە هەر شتێک کە بەڕێزتان شارەزاتن و ئەزموونتان هەیە. کەواتە ئێمە بۆ نەمانتوانی ئەم ڕووبەرە جیاوازانە بخوێنینەوە، یان خوێنراونەتەوە و نابینرێ، یان وەرگری ئەو ڕووبەرانەمان نییە. بەشێکی با بڵێم پەیوەندی بەوە هەیە ئێمە بۆ خۆمان. ئەتوانم بڵێم مێژوویەکی دوورودرێژمان نییە لە سەرجەم هونەرەکانە بەداخەوە یانی ئەمە بەشێکی بۆ وا گەڕێتەوە کەوا وڵاتی کوردستان بە قۆناغی داگیرکاری و ژێردەستەی و ئەمانەیە تێپەڕیوە ئەو هونەرە و ئەو مێژوانەی کەوا ئێمە هەشمان بووە بەڕاستی نەمانتوانێت بۆ خۆمان ئێمە وەکو هونەرمەندەکان وەکو شێوەکارەکان ئەو زانیارییە گشتگیریەمان نییە لەسەر مێژووی هونەری خۆمان. ڕەنگە دەستمان بۆ هەندێک بابەت ئەگەر ویستبێ بردبێت لە ڕووی مێژووییەوە کۆمەڵێک کەرەستەمان بەردەست نەکەوتبێت لە ڕووی مێژووی. یانی بۆ نمونە من بۆ خۆم ئیشم کردووە لەسەر لایەنی مێژووی ویستومە بە موفرەدەیەک وێنەیەکی مێژوویی وام دەستکەوێ کە ئەمە ئیتر 100% ئەمە ئەمە هونەر بێ ئەمە هونەر بێت لە کوردستانا کراوێ بەڕاستی دنیایەک گەڕانم کردووە و پرسیارم کردووە ئینجا لەسەر فیگەر و بابەت و وێنەیەک ڕاوەستاوم وتویانە ئەمە ئەگەڕێتەوە بۆ مێژووی دەوڵەتی ماد باشە خۆ ئێستا ئێمە لەم ناوچەی ئێمە کە تایە ئەژین دنیایەک لە کەرەسە و بەڵگەی مێژووی هەیە بەڵام ئای دەستی بۆ بێ ئەڵێمە مێژووی هینی سۆمەریەکانە ئەمە هین ئەکەریەکان ئەمە هین بابلیەکان لە نەتیجەی ئەمانە هەمووی بەشی هەرە زۆری من بۆ خۆم وا بیرەکەمەوە بەشی هەرە زۆری ئەمانە ئەم کەرەسە مێژوویە هونەریانە کە هەمانە هەموو هین کوردستان بوو بەڵام دوجار بە شێوەیەک لە شێوەکان ئێمە مێژوومان لێ شێوێنراوە لێمان داگیر کراوە ڕەنگە بۆ ئەوەی وێنەیەکی ڕوونترت بدەمێ هەر ئەم تابلۆیەکی ئێستا من ئیشم لەسەری کردو ئەمە لەسەر یەکێک لە شوێنەوارە مێژوویەکانی گردی مرازە لە باکووری کوردستانە. مامۆستا ئەم بابەتە زۆر گرنگە بەلامەوە بینەرانی بەڕێز مامۆستا سامی سەعدوڵا یەکێکە لە شێوەکارەکانی شاری چەمچەماڵ و یەکێکە لەو کەسانی کە پسپۆڕەکەی خۆی لە بواری شێوەکاریە هەوڵین سوودی لێ وەرگرین بۆی زۆرترین زانیاریمان لەبارەی ئەو بابەتەوە باتیە کە ئێستا باسی کرد مامۆستا ئەم شتێک کە تۆ باسێکە یانی خۆت بە مەیدانی چووی لەگەڵ ڕووبەرە سروشتیەکان مامەڵەت کردووە؟ ئەم بابەتە من یانی بۆ خۆم بەڕاستی لەسەر ئەو هینە ئیشم کردووە ئەو بەڵگە مێژوویانەی کە ئێمە هەمانە زیاتر من لەسەر ئیشم کرد چۆن بیهێنە ناو مێژووی هونەری شێوەکاریەوە. کەواتە ئەمە ڕووبەر یەکەم کەرەسە سروشتیەکەیە کە وەریەگریت. بەڵێ. ڕووبەری دووهەمت ئەمەیە کە ئیشی لەسەرەکەیت. کە ئیشی لەسەرەکەی. یانی بەداخەوە ئێمە. ڕووبەری سێهەمیان عەفوم بکەی بۆی کە بینەرانمان سوودمان لێ وەرگرن نەمەوێ مەبەستمە لە ڕێگەی بەڕێزتەوە زۆرترین زانیاری بەین بە بینەران. ڕووبەر یەکەمیان کە چویت بە مەیدانی لە شوێنەکە شتە سروشتیەکەت وەرگرت. ڕووبەری دووەمیان ئەبێتە هونەر. ڕووبەری سێمیان ڕوئیا و تێگەیشتنی تۆی هونەرمەندە بۆ تابلۆکە وایە؟ بەڵێ ڕاست ڕاست. ڕوئیای چوارەم ئەمێنێ تۆ لە کوێ نمایشێکەیت و بۆ کێ؟ بەس با جار لام ڕاست. بمێننەوە با قسەکانی بەڕێزت تەواو کەین عەفوو. جا ویستم ئەوە بڵێم یانی ئەم بابەتە من یانی گەڕانم کرد بە دوایە و search م کرد کە ئەم بابەتە بابەتێکی مێژوویە ئێمە یانی ئێستا ئەمە مێژووی ئەگەڕێتەوە بۆ نزیکەی 12 هەزار ساڵ پێش زین یەکێک لە پەرستگا هەرە کۆنەکان ئەتوانم بڵێم لەسەر زەوی من هاتووم لە ڕووی هونەرەوە ئەمەیە هەم بۆ خۆم سوودی لێ ببینم هەم ئەوەی کەوا بڵێم ئێمە لە ڕووی مێژوویەوە زۆر زۆر دەوڵەمەندین کە ئەکرێ وەکو شێوەکار سوود لە مێژوومان وەربگرین بەڵام ئەمە کەی پاش ئەوی من گەڕانێکی زۆرم کرد ئینجا توانیم با بڵێن دڵنیابم لەبەرئەوەی لەوەی کە ئەمە لە لە کوردستانە هەیە ئێستا ئێمە هەندێک بابەتی مێژوویمان هەیە ئێمە شارستانی چەرمومان هەیە بۆ 4000 بۆ 5000 ساڵ ئەگەڕێتەوە پێش زین بەڵام بابەتێکی لەم شێوەیە ئەگەڕێتەوە با بڵێن بۆ زۆر لەوە درەنگتر جا مەبەستەکەم چییە ئەمە تۆ ئیشیشی لەم بابەتە کە من دێم ئیش لەسەر ئەم تەوەراکەم بەڕاستی زۆر بە ترسەوە هاتووم ئیشم کردو دواجار کە دڵنیا بوومە ئەجا دواجار کە ئیشەکەم لەسەری تێگەیشتووم کە ئێمە ئەگەر ئیش لەسەر لایەنە مێژوویەکانی هونەری شێوەکاری لە کوردستانا بکەین بەشیش ئەکەوێتە سەر خۆمان وەکو شێوەکارەکە ئەگەر هەندێک زیاد بگەڕێن باوەڕەکەم بتوانین ئێمە کۆمەڵێک شتی جوان هەڵێنجین لە ناو ئەو مێژووە فەرهەنگی و ئەمە تا کەلتوری ئێرە هونەری خۆمان. هون ئیشی هونەریەکەی تۆ تەواو ئەرکەکەی خۆتەوە بوو چویتە مەیدان و هێنات کردت بە هونەر و ڕوئیاکەی خۆشت وت ڕاست. ئێستا ئەرکیکی تر دەست پێکا تۆ سێ ئەرکت جێبەجێ کردووە ئەرکی چوارەم ماوەتەوە کاکەیەتەوە بۆ بۆ بینەر ڕاست. وەرگرەکەت کێیە ئایا ڕاست. ئێوە ناسنامەیەکی ڕوونی وەرگرتان هەیە بزانی کێ تەماشای ئەم تابلۆیە کات؟ جا بەداخەوە یانی بۆ ئەم ئەم قۆناغی ئەمەی کە تۆ باست کرد ئێمە ئەلێرانەیە ئەکرێ هەندێک بوەستین یاخود با بڵێم بەداخەوە ئێمەش بۆ خۆی هەندێک جۆش داماوین من بۆ خۆم یەکێکم لەو کەسانەی کە ئێستا زۆربەی ئەتوانم بڵێم هەموو ئیشە هونەریەکانم لە سوچی ژوورێکە کۆکرۆتەوە دانراوە ئەویشە گەڕێتەوە بۆی کوا ئێمە لەگەڵ بینەرە با بڵێن ئەو بینتان باش نییە بینمان باش نییە ینی بەداخەوە بین باشیەکەش بۆ بەشێکی بۆ ئێمە شێوەکارە گەڕێتەوە ئەوش بۆ ئەوەی گەڕێم تا چەندێک ئێمە توانی بێتمان ئەو با بڵێین تەلیسمە بشکێنین کەوا بینەر لەگەڵ ئێمەیا هەیەتی، بەشێکی ئەمە پەیوەندی بە ئێمەی شێوەکارەوە هەیە، بەڵام بەشە هەرە زۆرەکە پێم وابێ پەیوەندی بە بینەرەوە هەیە، جا لێرەوە منەمەیە لەباتی بینەر ئەم بابەتە هەندێکین بکەم بینەری عەفوم کەی پێشی بچینە سەر ئەوە من ئێستا لێرە پرسم یانی کێشەیەکم بۆ دروست بووە لەگەڵ کەسێکە هاتوو یان نەهاتووە هێشتا هیچی نەبینیوە بڕیار لەسەر ئیشەکەی تۆیە خەڵک هەیە هەر نازانێ گەلەری چۆنە نازانێ ئادابی چوون بۆ گەلەری چۆنە ئەو نەریتانەمان لا دروست نەبووە نەبووەتە بەشێک لە کەلتوری ئێمە لەناو کەلتورەکەی ئێمە پەروەردەیەکمان نییە بڵێ گەر نەچووی بۆ گەلەری عەیبە پێ عەیب نییە مەسەن پێ عەیبە قەنەفەی ماڵەکەی چۆنە یان سیارەکەی چۆنە نازانم چەکەی چۆنە بەڵام پێ عەیب نیە تابلۆیەک لە ناو ماڵەکەیا نیە پەیکەرێکی بچوکیش بێ لە ناو ماڵەکەیا نیە ماڵەکەی پڕە لە سیرامیک نانی تیا خۆ بەس هەر نازانێ بۆچی باشە تەنیا هەر بەکارهێنەرە واتا مستەهلیکە consumer ە هەر بەرخۆرەکیە وەکو وینەکەی ئەوەی هەنجیرەکە بێ بکەوێتە ناو نەکەوە نایڵێم زاراوەکەی جوان نییە گرنگم بەلامەوە خەڵک چۆن لەم لەم نەبێنە دەرەوە لەم مانگیە بێنە دەرەوە پێی بڵێ ئەرکی تۆشە ئەرکی چوارەمی بەرهەمەکە لای بەڕێزتە تۆ مەعنائی بە تابلۆکە چەند کەس سەیری ئەم تابلۆیە بکا ئەوەنە جار ئەم تابلۆیە نوێ بێتەوە ئەوەنە جار شیکاری بۆ کرێ ئەوەنە جار تێبینیە بە بەڕێزت هەیە مەسەلەن بینەرێک کاتێک ئەم ڕەنگە ئەبینێ پی تێبینی هەیە تۆ توانی بۆ لێرا توانیتە بم تۆنە تۆ خەبێ لیا بۆ کاڵترە لیا بۆچی سێبەری زۆرە لیا بۆچی وەنیە بێگومان ئەمە لە خۆ نەهاتووە چونکە ئەتوانی وا نەکەی بۆ تۆ ئاسان بێ بە یەک مەسافە هەموو شتەکانت بکردایە وانیە ئەی بۆ وات کردم تۆ ناتانەو بۆ داناوە ئەی کاتێک تۆن گرنگە بۆ تۆ لە ڕەنگە کە بخوێنرێتەوە کاتێن بەرهەمەی تۆ مانایەکی هەیە کە وەرگری هەبێ ئەلێرەوە بابین بۆ لای سەرنجەکەی بەڕێزە کە بیسە باسی بکەی جا ئەو ئەو بابەتەی کە تۆ باسیەکەی ئەوانە بۆ خۆی هەمووی کێشەی ئەم کۆمەڵگای ئێمەیە یعنی ئەتوانم بڵێم بەداخەوە ئەم کۆمەڵگای ئێمە بۆ هونەری شێوەکاری ئەو وشیاریەی نەبووە، ئەو تێگەیشتن و ڕۆشنبیریەی نەبووە کەوا وەکو زۆر با بڵێن لایەنی کەی ژیان هەیبێ هەوڵی بۆ بدە. یعنی بەشێکی بۆ ئەو تەقسە ئاینیە ئەگەڕێتەوە کەوا بەسەر کۆمەڵگایە سەپێنراوە هەبووە هەر لە با بڵێن لە زمانێکی زۆر زووەوە بەڕاستی مەسەلەی هونەرەکان بە گشتی لە ناو کۆمەڵگایە بووەتە شتێکی بڤە یعنی حەرام کراوە تا ئێستاشی لەگەڵا بێ زۆر لە با بڵێن کەسانی ئاینی لە کۆمەڵگای ئێمە هونەرەکانی ئێمە بە شتێکی حەرام لە قەڵەمەدەن ئەگەر با بڵێن دوورتر بڕۆم ڕەنگە بۆیان بلوێ زۆر لە هونەرمەندەکان بە کافر و مرتد و دین. بۆت پشتگیری قسەکەی بەڕێزم من لە زۆر شوێن گوێم لێ بووە ئەڵێن هەیکەل یان بت بەڵێ. لە کاتێکا ناوەکەشی ناڵێ بە کوردی ناوی پەیکەرە. ڕاست. یانی پەیکەر ساز یان پەیکەر تاش ناوێکی جوانە. ڕاست. مەسەل ئێمە دەیان ئەفسانەی کوردیمان هەیە بە تایبەتی ئەوەی شیرین و فەرهاد ئەگەر بۆمان هەبێ بڵێین کوردییە ئەڵبەتە لەگەڵ لەسەر ئیزنی زمانەوانان ئێمە ئەم شتە بەکار بەڵێ. پەیکەری تاشیە بۆ بۆ کەسێک کە عاشقی بووە ئێمە کام لە عاشقەکانمان پەیکەرێک ئەکەین بە دیاری بۆ یەکتری کام لە عاشقەکانمان سیرامیکێکی هونەری ئەبین بە دیاری کاممان لە بۆنەی لەدایکبوونمانە تابلۆیەک ئەبەخشین بۆچی ئامادەین تابلۆیەکی بازرگانی بازاڕی سینی ئەهێنین چینی بەڵام تابلۆیەکی هونەرمەندێکی کورد کە بەس تۆ هەتە ئاخ ئەمە خۆی مانایەکی هەیە کە تۆ بە تایبەت تابلۆیەک بۆ من دروست کەی بمەیتێ لە ماڵەوە هەڵیواسم مانایەکی هەیە جیاوازە لەوەی کە من بچم لە بازاڕ بیکڕم لەوانەیە هەزاران کۆپی هەبێ بۆچی حەزمان لەم ئۆرجیناڵە نییە بۆم ناسنامەیەمان ناوێت؟ جا من من پێم وابێ ئەمە ئەگەر تۆزێک زیاتر بمەوێ لەسەرەوە هین کەم بۆچی ئەم ئەم بابەتە بەم شێوەیە کەوتۆتەوە ئەوانەی کە با بڵێن بڕیاریان لەسەر ئەم ئەم لایەنەی ژیان داوە ئەم هونەریان بەم شێوەیە لێ کردووە خودی خۆیان بۆ خۆیان شارەزایان لەسەر هونەر نەبووە تێگەیشتنیان بۆ هونەر تێگەیشتنێکی هەڵە بووە. ئەگەر دوورتر بڕۆم. تێگەیشتنیان بۆ مەسەلەی دینەکەی خۆشیان پێم وابێ هەڵە بووە ئەو ناسینی ئاینەی کە ئەوان بیرکردنەوەیان هەبوو بۆ ئاینەکە هەتا بۆ خودی خواش یعنی با دوورتر بڕۆم ڕەنگە ناسین و بیرکردنەوە و تێگەیشتنیشی هەڵیان بووە لەبەرەوەی خۆی گەورە بۆ خۆی ینی ئەم ژیانی وا فەراهەم کردو دەست بۆ هەر لایەنێکی ژیانە بیت لە سروشت و لە گەردوونە هەمووی پڕە لە هونەر و لە جوانی کە خوای گەورە بۆ خۆی ئەفراندوێتی و خوڵقاندێتی. ئەکرێ ئێمە لێرەوە بێین لە هونەر تێبگەین و ئەوەی کە ئێمەش ئەیکەین من بۆ خۆم یانی زۆر شتم لە ژیانی خۆم هونەری وا بینیمە ئەوانەی کە ئێمە یەکەن زۆرتر ئەو شتانە کە خوای گەورە لە سروشتا کرێت ئێمە دووبارەیەکەینەوە لە تێکەڵکردنی ڕەنگەکان لە دۆزینەوەی ڕەنگەکان لە دانانی ئەو بوقعانە لەسەر تابلۆکان لە هارمۆنی تا ئەمانە هەمووی تۆ لە لەحزەیەکە لە سروشتا ئەیبینی کە خوای گەورە چی کردو بۆیە من پێم وایە ئەمان بەداخەوە زۆر هەڵن لەم بابەتەیەکەوە وا پێناسەیان بۆ هونەر کردو ئەوەی کە دەست بە هونەرا بداتەوە ئەوەی کە لە ماڵێکی ئەگەر تابلۆیەک هەبێن نانی حەرامە نوێژ لەو ماڵە هەرچی شت هەیە بە هەست حەرام ناکەی ئەمە کراوە. بۆچوونێکی ئەفلاتوونی و شێوێنراوە گەر بچینەوە بۆ کلاسیک کە ئەڵێ هونەرمەندەکان لاسایی لاسایی کراوەکان ئەکەنەوە. ئەرێ ئاخر بۆ خۆی یانی تۆ بەڵام ئەمە یانی. بە شێوەیەکی فەلسەفی لەوێ بە مانایەک هاتەوە لێرە ئەرێ ئەڵبەتە ئەبێ ڕاستە ئەبێ یانی ئەوە. بەداخەوە لێرە بەو شێوەیە نییە خۆزگە بەو شێوەیەش بێ کە ئێمە لێی تێگەین یانی ئەمان ئەمەشت پێ ڕەوا نابینن. کەواتە مامۆستا ئێستا من دوو شتم بۆ دەرکەوت عەفوم کە گەر وا نەبوو بۆم چاکە. ئێمە لەبەردەم بەرهەمێکی هونەریا دوو لایەنمان هەیە بۆ وەرگر. لایەنێکیان ئەوەیە ئاستی بەرهەمەکە لاوازە و کرچ و کاڵە، پەرژینێکی بە گوڵ لە حزوری جەنابت و ئیشەکانتا هیچ شایەنی ئەوە نیە ئێمە سەیری بکەین. لایەنێکی تریان ئێمە هیچمان نەدیوە هەرچی ببینین هەر ئەوە وەرەگرین کە ئیزانین. ئامادە نین تەجاوز یان تیپەڕێنین ئەو شتەی کە پێشووتر زانیومانە. بۆ نموونە من پێم خۆشە خەڵک تێگەیشتنێکی ئەفلاتونی بۆم تابلۆیە هەبێ. بەڵام فیعلەن لە ئەفلاتون تێگەیشتبێ یان تێگەیشتنێکی ئەرستۆیی بۆی هەبێ زۆر تەبیعیە بەڵام کاتێ هیچی لەمانە نیە نە تیۆرێکی پێیە نە background ی هەیە نە ئەیەوێت ئەمە تۆ چۆن لێکی یەیتەوە؟ ئەرێ خۆی بۆ خۆی بەڕاستی ئەم ئەو کە ئەو background ە سەقافی و ڕۆشنبیری نەبوو کە نەیتوانی بێ بزانێ من چیەکەم یەکسەر ئەو سەری لە من گرت و بڕیاریدا بڵێ هەرچی تۆ ئەیکەی لە هونەر هەڵەیە نابێ بکرێ و تاوانە، ئەمە بەڕاستی بۆ خۆی هیچ بۆ تو ناهێڵێتەوە. ئەم بۆچونێکی تا ڕادەیەک تیرۆرکردنی فیکر نییە؟ بێشک وایە، یانی جا ئەمە بەداخەوە ئەم بیر و بۆچونە هەڵەیە یانی هاتووە بۆ ناو تاک بە تاکی خێزان لە کۆمەڵگای کوردی ئێمە لە نەتیجەیە ئێمە ئەبینە قوربانی ئەوانەی کەوا خەریکی هونەری بۆ ئەوی با بڵێین بینەر کە دێ ئەوەندەی گوێی لەوە بووە کە ئەم هونەرانە ئەکرێ نەبن حەرامن چی چین ئەوەندە فکری لای ئەوە نیە بێ بزانێ منی شێوەکار چیم کردووە ئەسڵەن ڕەنگە تاقەتی ئەوەی نەبێت بێ تێڕامانێ بزانێ من لەم ئیشەیە هەر هیچ نەبێ ئەرێ تێڕوانینێکی باش یان خراپ جوان یان ناشرینم بەرجەستە کردووە خستوومەتە ڕوو هەموو ئەمانە ئەخاتە لاوە. مامۆستا هونەری شێوەکاری بەدیوێکە ئیشکردن لەسەر فەلسەفەی جوانی. ئەرێ ڕاستە کەواتە من هەموو کە هاتمە هونەرەکان سا ئیستاتیکا ئەبینم پێم لەناو وابێ هەموو بەرهەمەکەیا. هونەرەکان ئیش لەسەر جوانی ئەکەن بەڵام کاتێک کە من وەکو بینەر دنیام تەنیا بە ڕەش و سپی بینی ڕەنگەکانی کە نابینم کێشەمان ئەگەر لە ڕووی لێرەوەیە. کەلتووری ئەم background ە بخوێنینەوە بۆمنە قوتابخانەکان هەست ناکەی غەدرێکی زۆر لە هەموو هونەرەکان بە گشتی کراوە لەناو شێوەکاریشا یەک هونەر زاڵ کرا ئەویش بەو شێوەی کە هەمووان بیستوومانە هونەری وێنەکێشان. وێنەکێشانیش تەنها یەک بەشی وەرگیرا ئەوی کە ئەکرێ شاخ و داخەکەیە و مناڵێک فێرەکرێ ئاوەکە لێوێتە خوارەوە نەورۆزە دەستیان گرتووە و هەڵەپەڕن و ئاگریکیان کردووەتەوە هەست ناکەی ئەمەش هەر بۆ خۆی دیوێکی تریتی گرفتی بۆ زۆربەی شت مەسەلەن من ئەگەر سیرامیک کەسێکی سیرامیکی بم سیرامیکم خوێندبێ ئەگەر من بێم هونەرە بەردەوام بکەم بەلانی کەمەوە پێویستم بە کۆمەڵێک کەرەستە هەیە کە نیمە وەنیە ئامادەکردنی گڵە مەسەن قاڵبە نازانم فڕنە ئەو شتانەی کە خۆتان بەڕێزتان باشتر ئەیزان تاوانی ئەم کەسە لە چیە کە ناتوانێت قوتابیەکە گەیەنێتە نزیکی زانکۆیەکاتەوە هێشتا فێری نەکردووە بەرهەمێکی سیرامیک چۆن دروست دەکرێ بەرهەمێکی پەیکەرسازی یان پەیکەرتاشی چۆن دروست دەکرێ ئێ بۆیە کە گەورەشە بێ هەست بە بەهای ئەم هونەرە ناکا. وانە یعنی لە فێرگەکانەوە دەست پێیەکا قوتابخانەکان پێمان ناڵێن ئەمانە هونەرمەندن بە چی ئازانین هونەرمەندن ئایا بەس بە تەنها پیشەسازن و پیشەگەرن و زانن گۆزە دروست کەن یان بەڕاستی شتی تریشمان پێویستە بۆچی هونەرمەندەکان بە نەخوێنەوار و بە خەڵکی سادە لەوح و بەمانە تێیەگەن؟ جا ئێمە یانی بەڕاستی من نامەیە هەموو با بڵێم تاوانەکە یاخود هۆکارەکە لە ئەستۆی با بڵێن کەسانی با بڵێن ئاینی بگرم بەشێکی زۆر ئەکەوێتە سەر بەڵام بەشێکی کەش ئەکەوێتە سەر قوتابخانە منی تاک کە لە کۆمەڵگایە ئاستی وشیاریم تا چەندە ئەمجار لەوێوە منی تاک چۆن ئەم زانست و زانیاری وشیاریانەوەگرم وەکو تۆڵی با بڵێن قوتابخانە و فێرگە و خوێندنگاکان بەڕاستی بۆ خۆی دەوری کاریگەریان هەیە لەوەی کۆمەڵگا نەریتی خێزانەکان چەنە بچن بۆ گەلەری؟ ئێمە ئەگەر لەناو کۆمەڵگای ئاستی وشیاریمان تا ئەو ڕادەیە بەرز بوو کە زانیمان هونەری شێوەکاری هەموو هونەرەکان پێویستیەکی ڕوحین بۆ ژیانی ئێمە وەکو لە ژیانی ڕۆژانەمانا وەکو هەموو ئەو خۆراکانەی کە ڕۆژانە مامۆستا پێویستە بیخۆین. پرسیارێک لە شەخسی خۆت ئەکەم ئاساییە وەڵامیشم نەیتەوە بەس من پێم خۆشە وەڵامم بەیتەوە بەس واز لە من بێنە بۆ خۆت ئەمەیان ئەگەر بێت و ئەم ئیشانە نەکەی کەس یەخەت ئەگرێ یە بۆ ماڵتان بڵێ تۆ بەرپرسیاری بۆچی ئیشمان بۆ ناکەیت؟ نا کەس مەبەست بەرپرس ئەڵبەتە بۆ تۆ نیە بە کەسی ئەرێ بۆ ڕاستە. هەر هونەرمەندێکی تری شێوەکار. ڕاستە یانی بەداخەوە ئەمە نییە تۆ کە هونەر ئەکەی لێرە تەنها با یانی بەشێکی پەیوەندی بۆیە تۆ بۆ خۆت حەز و ئارەزوویەکت هەیە دوو دواجار کە ئەچیتە ناو دنیای هونەرەوە بەڕاستی لەگەڵ ڕۆح و خوێن و دڵ و گیانی تۆ ئەم هونەرە تێکەڵە بێت تۆ ناتوانانی وابەستە و دەستبەرداری ئەم ئەم هونەرە بی جا من ویستم ئەوە تەواو کەم بەڕاستی ئەمە کە لێرە ئەم هونەرە بەم شێوەیە کرێ ئەگەر بەرامبەرەکەم تێگەیشتنێکی وای بۆ هونەر هەبێ ناپرسێتەوە ئەمە سامی سەعدوڵایە ئەمە هەر کەسێکە ئەو دێ شتێکی جوان ئەبینێ لە پیشانگاکەیە لە گەلەریەکەیە لە هەر شوێنێک کە ئیشەکە نمایش کراوە ئیشێکی جوانە بینێ خوێندنەوەیەکی جوانی بۆکە دنیابینیەکی جوانی هەیە ئەو کاتە دێ ئەو ئیشە هەڵەبژێرێ بۆ خۆی مامۆستا من بە سیفەتی کە ڕاهێنەرم و مامۆستای زۆر ئەناسم یانی وانی کە ئیشیان لەگەڵا ئەکەم زۆر جار لیان ئەپرسم ناوی پێنج شانۆکار یان پێنج مۆسیقی یان پێنج شێوەکاری کوردم پێ بڵێ نازانن ڕاستە یانی وەکو وابێ ئێمە هونەرمەندمان نەبێ ڕاستە پێ بڵێ شاعیر هەر کۆنەکان ئەزانێ وانی کە پیان وترێ کلاسیک ڕێزمان بۆیان بەڵام ئێمە شاعیری باشمان هەیە ڕۆماننووسی چاکمان هەیە مۆسیقی چاکمان هەیە شانۆکاری زۆر بەناوبانگمان هەیە بۆچی ناوی پێنج کەس نازانین؟ یانی بەشی هەرە زۆری من ئەلەمەیە ئەیگەڕێنم بۆی وەکو حکومەت نەتوانراوە لەم بوارەیە ئیش بکرێ چۆن؟ یعنی ئێمە تا ئەم ساتەی من و تۆ قساکەین لە قوتابخانەکانمانە لە قۆناغی سەتاییەوە هەتا ئاگا بە ئامادەیش کە ئیسە لە قۆناکانی دە یازە دوازە مەنهەجۆکەیەکی بچووک هەیە بۆ هونەری شێوەکاری لە قۆناخانی کێ خوێندنە بەڕاستی هیچ مەنهەجێک بە ڕەسمی نییە کە ئەمە نەبوو ئەو قوتابیە هیچ ئاشنایەتیشی نابێ بەوەی بەڵام کەوا هەست با. ناکەی لەناو قوتابخانەکانا شەڕە لەسەر وانەی هونەر لەوەی بەتاڵە؟ ئا شەڕە لەسەر وانەی هونەر. مامۆستا حەزەکا هونەری هەر بۆی پیاسە بکات و داڵغە لێ بە ئا لە باتی ڕاستە. بیر لەوە بکاتەوە خۆی شت دانێ ئاخر ئێمە ئەمە مامۆستاش ئەمە بووین و لە ڕاستە. مەکتەبیشا بووین و مەنهەجیشمان دروست کردو کەسیش ڕێی لێ نەگرتووین. ئەزانی چۆنە بەعکسەوە بوونی پێشیان خۆش بانی بەڵێ ڕەنگە خۆی کارگێڕەکە پێی خۆش بووبێ. کاتێک کە مەنهەج هەبوو ئێستا من بۆ خۆم لەگەڵی سەرپەرشتیاری هونەریشم لە قوتابخانەکان بەڵێ. لەگەڵ زۆر لە مامۆستاکان کە ئەدوێی ئەڵێی تۆ بۆ ئەمە ناکەی ئەمە وا ئەڵێ دەی تۆ مەنهەجێکم بۆ بێنە تا من ئەی لەسەری خۆی ئیش لە کوێیە؟ دەی ئاخر ئەمە خۆی یانی ناوی بۆ نەگەر ئەرێ. شێوەکاری بێ ناوی پێنج مۆسیقی نازانێ ئەرێ ناوی پێنج ڕاستە شانۆکار ڕاستە نازانێ. ئەمە ڕاستە بەڵام بتێ و نەتێ تۆ کاتێک کە مەنهەجێک نەبوو ئەویش با بڵێین ئەتوانێ با بڵێین بڵێ من کاتێک مەنهەج نەبێ چی بکەم بەڵام لەگەڵ من پێم ئەوەیا. باشە داوای موفرەدات بکەن باشترێک وەک لەوەی داوای مەنهەج بکەن ئەمە باشتر نیە بە ڕای تۆ؟ زانی چۆنە من هەمیشە وتومە ئیستا وتومە ئەگەر مەنهەجی وڵاتێکی وەکو سعودیە کە وڵاتێکی با بڵێین ئیسلامیش بیهێنن هەر لێرە ئەوە بێنن لە وڵاتی ئێمە بیکەنە مەنهەج بۆ قوتابخانەکانمان باوەڕ بکە دنیایەک سوودی لێ بینن ئێمە کێشە ئەوەیە کارەساتە هیچ مەنهەجێک نییە لە قوتابخانە کاتێک کە مەنهەج نەبوو مامۆستای باشە هونەر تۆ مامۆستا با وا ناتوانێت دابنێین مەنهەجێکیشمان هەیە کابرا خۆی بینەر نییە مامۆساکە خۆی بینەری شێوەکار نیە هیچ شتیان نۆ نییە لە لە گەلەری من هاتومەتە گەلەریەوە سێرەکەم بەس منی تیا بووم شانۆکار بووم یا بڵێن شێوەکار نەبووم یا هەر شتێکی تر بووم بەس منی تیا بووم سێرەکەم لە ناو شێوەکارەکانیشا تەنها و کەسانە هاتوون کە ئەو پسپۆڕیان هەیە ڕەسمە یانی جەماعەتی سیرامیک نەهاتوون یان جەماعەتی پەیکەرسازەکان نەهاتوون. ئەم کەلتورە جارێ لە ناو خۆ هونەرمەندەکانا نییە یانی هونەرمەندەکان هەست ناکەن بە بەرپرسیارەتیی کە نابێ گەلەریەکان چۆڵ بن نابێ کە یەکێ بەرهەمێکی بۆچی شانۆکارەکان تەنیا سەیری شانۆکەن مۆسیقیەکان گوێ لە مۆسیقی ئەگرن ئەی بۆ شاعیرەکانیش نێن ئەی بۆ ئاسنگەرەکان نێن ئەی بۆ فیتەرەکان نێن بۆی ئاستی ڕۆشنبیری و زەوق و سەلیقە و سەقافەتیان بەرز بێتەوە هەست ناکەی ئەمەشمان پێویست بێ؟ بێشک لەبەرئەوەی تەواوی هونەرەکان بۆ هەموو کۆمەڵگایە یانی کاتێک من تابلۆیەک ئەکێشم دروستی ئەکەم تەنیا بۆ بۆ شێوەکارێک دروستی ناکەم بۆ کەسێکی زۆر زۆر سادە و ئاسایی. بەڵام ڕاستیەکەی کە زۆربەی شێوەکارەکانن یەن ئەرێ. ئەویش ژمارەیەکی زۆر کەمی سنووردارن. جا ئەمە هەم باوڵ دیسان ئەگەڕێتەوە بۆی کەوا ئێمە لە ناو کۆمەڵگای ئێمەیە بەداخەوە یانی دنیابینیەکی باش و جوان بۆ هونەرەکان بەگشتی نییە. یانی ئەگەر ئەم دنیابینیە جوانە هەبێ منی هەر ئەگەر من لە خۆمەوە دەست پێ بکەم ئەگەر من بۆ خۆم لە هونەرەکەی خۆمان زۆر زۆر عاشق و شەیدای هونەرەکەم بم ئەچم لە بینینی دیمەنێکی شانۆییە لە یەک جوڵەی شانۆییە ڕەنگە دنیایەک ئەفراندن لە لای من دروست بێ ئەوی شانۆکار بە هەمان شێوە لە بینینی فیگەرێک لە تابلۆکەی منە ئەو دنیابینیە جوانێ لا دروست بێ ئەمە بۆ پەیکەرسازێک هەروایە، بۆ سینەماکارێک هەروایە، ڕەنگە بۆ شاعیرێکیش بە هەمان شێوە مامۆستا هەروایە. سێرەکی ڤێلایەکی دروست کردووە هەرچی مەوادی جوان هەیە تیایەتی ڕاست. کەچی پڕە لە تابلۆی چینی و بازرگانی و ئەمانە ڕاست. بەڵام ئەگەر شێوەکارێکی کورد بڵێ من ئەم تابلۆیەم هەیە بایی 50 دۆلار ئەڵێ زۆرە لە کاتێکا گە بەس ئەو مەوادانەی بەکاری هێناوە حسابی بکەی ڕەنگە لە زەرەرا بێ واز لە کاتەکەی بێنە واز لە شوێن بێنە کا بێت چەند جەوی بە چەند زەحمەت ئەو شوێنی دروست کردبێ چەند لەسەر خۆی کەوتووە هێشتا پێشی زۆرە پارە بابەوە بۆ لەبەری نازانین ئەسڵەن لە کوێ فرۆشرێ بۆ لەبەر ناچێ بۆ گەلەری. ئەوە ئەو ساتەیە کە ئێمە ئەڵێین کۆمەڵگا ئەگەر وشیار بوو ئەو کاتەی کە هونەری وا بینی پێویستیەکی ڕوحیەتی ئەگەر بڵێ پێویستم وەکو بە پارەیە و پارەم پێ ئەرێ نیە خۆ وەکو تابلۆ هەموو چینیەکەت گرانترە. پێویستیەکانی وەکو هەموو پێویستیەکانی ماڵەکەی خۆی تابلۆیەک بە پێویست دەبینێ بۆ ماڵەکەی. پێویستی پێیەتی بەڵام ئەها من ئەمەوێ باسی ئەوەت بۆ بکەم تابلۆ چینیەکە لەوی تۆ گرانترە. ڕاست. باشە وایە. کۆپیشە هەزار کەسی کەیەتی و دەردی خۆیان پێڵێن بایەعی بەڵام ئەوی تۆ یەک دانەیە بە تایبەت دروستت کردوە لە گەلەریەکا نمایشت کردوە ئەبێ بە یادگاریەک لە لای منی تاک لای منی هاوڵاتی ئەمە هاوڵاتی بوونی من و ناسنامە دروست ناکا ئەمە وا ناکا منی تر زیاتر بەرهەمەکانی شێوەکارەکان بناسمەوە مەسەن لە ماڵەکانی ئێمە کێ پەیکەری هەیە پەیکەرەکانمان کوردی بن بەس کورد دروستی مرۆڤی کورد دروستی هونەرمەندی کورد سیرامیکەکانمان بەکار هەمووی چینی و فەخفوریەکانی زەمانی زووە کە بەکارمان هەمووی لە سینەوە هاورداکرێ کاممان شتی هونەرمەندی کورد بەکارێنین من مەبەستەکە من زیاتر تۆزێ وا سەیرەکەمانی و خامی کە هەمانە کەم نییە بەڵام بەرهەمەکانیشمان کەم نین هونەرمەندەکانیشمان کەم نین بەڵام من وا هەستەکەم بمبورام قسەگە لێم قبوڵکەن دوولایەنە وەک وتمان لە ڕووی هوشیاریەوە خەڵکێکمان هەیە نایەوێت بڕیار یاوە چینیەکە گرنگترێکە لەی کوردەکە دوو هونەرمەندە شێوەکارەکانی زۆر داخراون ینی نایانوێ بێنە ناو خەڵکەوە کاریگەری لەسەر کەلتور دروستکەن و ئەو پێکەوە بوون و ئەو ئاوێتە بوونە دروستکەن. ئەوەی با بڵێین کە لەسەر وەکو لایەنی با بڵێین بکەوێتە ئەستۆی شێوەکارەکە یاخود هونەرمەندەکە بەشێکی بۆ وا گەڕێنمەوە کە با بڵێین لە شارەکانە ئیشی با بڵێین ناوەندی هونەری گەلەریەکانمان بەڕاستی زۆر زۆر کەمن هۆڵەکانمان بۆ نمایشکردنی ئیشەکان بەڕاستی ئەمانە کەمن ئەگەر هەش بن ڕەنگە هەموو شێوەکارەکان نەتوان بە دڵی خۆیان ئیشەکانیانی تیا نمایش بکەن ڕەنگە ئەگەر ئەم گەلەری و هۆڵانە ئەگەر زۆر بن و پیشانگاکان بەردەوامیان هەبێت و ڕاگەیاندنەکان و با بڵێن ناوەندەکان دەزگاکانی ڕاگەیاندن ئیش لەسەر ئەوە بکەن کە ئەم لایەنە بایەخ پێ بدەن پێم وابێ خەڵک هەنگاوی بۆ ئەنێت ئێمە نابێ تێڕوانین و بیرکردنەوەی خەڵکان هەمووی بە شێوەیەکی خراپ نادیدە بگرین پێم وا هەبێ ئەگەر ئەم هەوڵ بەرنامەی هەبێ خۆیشی ئەوەیە یانی ئەرێ یەکێک لە هەوڵەکانم ئەرێ بەرنامەیە. ئەگەر هەوڵ هەبێ لە هەردوو لاوە، من پێم وابێ هەم شێوەکار هەم دامودەزگاکانی حکومەت بە بەرپرسیارە بینم لەمەیا بەڕاستی کە هەوڵدەن ناوەندە هونەریەکان لە شارەکانە لە شارۆچکەکانیشا بەڕاستی زیاتر بایەخی پێ بدەن ژمارەیان زیاد بکرێ. هەتا ئەم خوێندنەوە و دنیابینیە جوانەی کە تەنیا لای شێوەکارەکە هەیە بگازرێتەوە بۆ لای بینەریش ئەو وەختە هەموو دەست لە ناو دەست ئەکرێ و ئەتوانین سوود لە یەک ببینین.